نی بەڕێز و خۆشەویست من ناوم دکتۆر هەژار عوسمان مەعروفە پسپۆڕی دەروونیم لەمە دوا ئەمە یەکەم بەرنامەمە کە پێشکەش یەکەم لە کەناڵی تەلەفیزیۆنی NRT بەرنمەکەم ناوی دەروون و کۆمەڵە هەموو جارێک باسی بابەتێکی دەروونی ئەەکەم و ئەو بابەتە دەروونیە یا با بڵێن بەڵێ باسی بابەتێکی دەروونی ئەەکەم و باسی ئەوە ئەەکەم کە چۆن ناڕەحەتی دەروونی یان شێوانی دەروونی یان کێشەی دەروونی یان نەخۆشی دەروونی چۆن ئەبێ بە ناڕەحەتی و ئێش و ئازار بۆ ئەو کەسەی کە دووچاری بووە و هەروەها کاردانەوە و ڕەنگدانەوەی ئەو ناڕەحەتیە دەروونیە بۆ سەر دەوروبەری ئەو کەسە، دەوروبەرەکە ئیتر لە پێش هەموویانەوە خێزان، هەندێ جار هەیە تەنانەت دراوسێ، تەنانەت هاوپیشە کە ئەو کەسەی کە ئەو کەسانەی کە لەگەڵ ئەو کەسە کار ئەکەن کە نەخۆشی دەروونی هەیە. بۆ بابەتی ئەم ئەم جارە یەکەم بابەتم کە حەز ئەکەم لەم بەرنامەیە پێشکەشی بکەم بابەتێکی گرنگە کە زۆر جار بن خۆم لە ئیشی ڕۆژانەما وەکو دکتۆر لە کلینیکەکەما ئەیبینم کە بابەتی ترسە ترس ئەو بابەتەی کە من وەکو ئێستا کە باسی ترس ئەەکەم زۆرتر باسی ترسی ترسی دەرونی ئەەکەم بۆچی چونکە ترس خۆی لە خۆیدا شتێکی ئاساییە هیچ یەکێ لە ئێمە نییە جۆرێک لە ترسی نەبێ لە هەندێ شوێن و لە هەندێ کاتە و دەتوانین بڵێین مرۆڤایەتی خۆی قەرزاری ترسە بۆچی چونکە مرۆڤی کۆن ئەو کاتێک کە جێوڕێی نەبوو شوێنێک نەبوو تیا بسرەوێ خانووی نەبوو شوێنی نەبوو لە ئەشکەوتەکانە ئەژیا ئەگەر ترس نەبوایە ئەبوو بە نێچیری گیاندارە دڕندەکان کە ئەوانیش لە ئەشکەوتەکانە لە تەنیشت ئەوەوە لە نزیک ئەوە لە دەوروپشتی ئەوە ئەژیان ئەوە ترس بوو کە بوو بە هۆی ئەوەی ئەو کەسانە بڵێن ئینسانی کۆن سەدان هەزار ساڵ لەمەو پێش لە ئەشکەوتەکانە بەهۆی ترسەوە پارێزگاریان لە خۆیان ئەکرد لەو گیاندارە دڕندانە و لە هەندێ شوێنە ئەگەر بیانتوانیایە ڕایان ئەکرد لەو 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 گیاندارە دڕندانە و لە هەندێک شوێنی ترا ئەگەر دەرفەتی ڕاکردنیان نەبوایە ناچار بوون بەرەنگاری ئەوانە بنەوە شەڕکەن لەگەڵ ئەو گیاندارە دڕندانە بۆ ئەوی خۆیان ڕزگارکەن لەبەر ئەوە ترس خۆی لە خۆیان ئەگەر لە چەندایەتی و لە چۆنایەتە لە سنووری خۆی دەرنەچێت کارێکی و شتێکی و دیاردەیەکی زۆر ئاساییە و بۆ ئێستەش یعنی مرۆڤی ئێستە ئێمە یعنی ترس زۆر جار یارمەتیمان هەیە بۆ نمونە مرۆڤ کە سیارە لێ ئەخوڕێ لەسەر جادەیەکی زۆر قەرەباڵغ ئەگەر ترسی ڕووداو نەبێ ئەو زۆر وریا نابێ و بیری خۆی زۆر چڕ ناکاتەوە بۆ ئەوەی کە لە پیادە نەیە لە سیارەی تر نەیە لە دواوە لێ نێن یا مرۆڤ کاتێک کە بڵێن جوتیارێک ئەبینیت بە شوێنێکە بە کێڵگەکەیا ئەڕوا بە ناو باخا ئەڕوا بە ناو دارستانە ئەڕوا ئەگەر جۆرێک لە کەمێک ترسی ئەوەی نەبێ کە لەوانەیە ماری ژەهراوی لە شوێنێکە پێی پیا بنێ یا لە درەختێکەوە گازی لێگرێ یا هەندێ گیانداری دڕندە ئێستش کە هەیە ئەگەر ترسی ئەوانە نەبێ هەروا بە بێ وریایی بچێتە ئەو شوێنانە لەوانەیە تۆشی تووشی ڕووداوی ناخۆش بێت تووشی ڕووداوی قورس بێ لەبەرەوە ترس ئێستەش هەروایە سوودی خۆی هەیە بەڵام ترس کاتێک ئەبێ بە نەخۆشی کە لە سنووری خۆی تێپەڕێ لە ڕادەی خۆی تێپەڕێ و ژیانی ڕۆژانەی ئەو کەسە تێک بدات و وەکو وتم و ترس وای لێبێت کە لەوە دەرچێت کە زەنگێکی مەترسی بێ ئەو حاڵەتانی کە باسم کرد ترسی ئاسایی زەنگێکی مەترسیە کە وا لە تۆ ئەکات وریای خۆت بی ڕووداوی سیارەکە نەکەی مار پێتەوە نەیە گیاندارە دڕندەکە پەلامارت نەیە ئەوە ترسێکی باشە و ئەوە سوودی لێوەرەگرین بەڵام ترس کاتێک ئەبێ بە نەخۆشی وەکوتم یعنی لە ڕادە بە دەربێ یعنی چەندایەتەکەی زۆر زۆر بێت و و ئەوە نەبێ کە جار و بار ترسی هەبێ بەڵکو زوو زوو ترسی هەبێ ڕۆژانە هەیبێ یا زۆر هەیبێ ترسەکە و ژیانی ڕۆژانەی ئەو کەسەی تێگابێ ژیانی خێزانی تێگابێ ژیانی پیشەیی تێگابێ زوو زوو نەخۆش بکەوێ نەتوانێ بچێ بۆ سەر ئیش و و شتێکی دەستنیشانکراو نەبێت کە ئەو کەسە بترسێنێ یەعنی ترسەکە ترسێکی دەروونی بێ و ئێستا بۆ ئەم بابەتە من میوانێکم بانگێشت کردووە بۆ ئەم بەرنمەیە و تکاتان لێ ئەەکەم کە زۆر بە وردی گوێی لێگرن کە چۆن ئەم میوانە ئەم کەسە لە ڕاستیا شتێکی ترسێنەر نییە کە بیترسێنێ، وەکو پێشتر باسم کرد ترسە ئاسایەکە، ترسە دەستنیشانکراوەکە، ترسە کۆنکرێتێکە، بەڵکو خۆبەخۆ بەبێ ئەوەی بزانێ بۆ، سەیارە لێ ئەخوڕێت یا لە شوێنێکایە لە پرسایە یا لە شوێنێکی قەرەباڵغیایە، ترسێکی زۆر هێرشی بۆ ئەهێنێ و لەگەڵ ترسەکە دڵەکوتەیەکی زۆر بەهێز تووشی ئەکا کە وای لێ ئەکات هەست بکا بەوەی کە ئێستا بەهۆی ئەو دڵەکوتەوە بەهۆی ئەو ترسەوە ئەمرێت. فەرمونون با پێکەوە گوێ لە ئەم میوانە بەڕێزەمان بگرن. زۆر سپاس. بینەرانی بەڕێز و هێژا لەسەر ئەو بابەتەی کە پێشتر باسم کرد ئێستا میوانێکمان داوت کردووە بۆ ئێرە بۆ ستودیۆ تەلەفیزیۆنی NRT دیدارێکی لەگەڵا ئەکەم کە ئەو کێشە و ناڕەحەتیانەی هەیەتی پەیوەندی هەیە بەو بابەتەی کە پێشتر باسم کرد. زۆر سپاس. کاک هاوکار بەخێر بێی سەرچاو و زۆر سپاست دەکەین کە هاتووی بۆ ئەم دیدارە. سەرچاو بژی زۆر سپاس. کاک هاوکار ناڕەحەتیەکەت کەی و چۆن دەسی پێکرد و چۆن ڕێت کەوتە لای دکتۆری دەروونی؟ بەڵێ سەرەتا لە ساڵی 2007 کاتێک نوێژمە کرد لە کاتی نوێژکردندا بوو ئەوە بوو کەوتم هەر لە خۆمەوە کەوتم بە عرزا و تووشی دڵە کوتێکی زۆر زۆر ناخۆش بووم ئەویش بەڕاستەکەی ڕام کرد بەرەو دەرەوانەیە کە هەچۆن نەبێ فرێ ئاوێکم ئاو کەمە دەم و چاومە ئیتر ئەو شەوە هەچۆنێ بوو نەمتوانی بخەوم تا بەیانی تا برامە لای پزیشک ئەو کاتێک کە چوومە لای پزیشکیش بەڕاستی ئەوش پزیشکی هەناوی بوو کۆمەڵی فحوساتی بۆ کردم وەکو هەناوی و دڵ و تەختیدی دڵ و فەحسی خوێن و شتانەوتی هیچ ئیشکالێک هیچ مشکلەیەکی نەخۆشی نییە لە جەستەدا. یەعنی وتی هیچ نەخۆشیەکی جەستەیت نییە بە پێی ئەم تێڕوانینانەی کە کردیان بۆت. بەڵێ. وتی بچۆ بۆ لای دکتۆری دەرونی منیش دواتر چوومە لای دکتۆری دەرونی. باشە کاک هاوکار وتت یەعنی لە کاتی نوێژا تووشی دڵەکوتێکی زۆر بەهێز بووی لەگەڵ دڵەکوتەکە هەستی کرد بەچی یەعنی هەستی کرد بە هیچ جۆرە حاڵەتێک؟ وەڵای سەرەتای حاڵەتەکە کە هەر لە خۆمەوە وام لێ هاو. ئەقەی ناکە هەستت بە چی کرد مەسەلا ئەوەی کە پێی ئەڵێن شعور سۆز تووڕەیی هەیە ترس هەیە خۆشی هەیە تەنها هەستم نادڵنیایی بە هەیە ترسێک کرد ئەویش ترس وەکوو مردن هەستت کرد بە بەڵێ بەڵێ ترسێک بەڵێ ئەها هەستم کرد بەوەی کە من ئێستا ئەمرم بەڵێ ئیتر هەرەوەنە. ترسەکە زۆر بەهێز بوو؟ زۆر زۆریش. زۆر زۆر بەڵێ. بەهێز بوو. بەڵێ. باشە ئینجا ئەو دکتۆرە بەڕێزە ناردیتی بۆ لای دکتۆری دەروونی. بەڵێ. بەڵێ. کۆمەڵێ عیلاجات و مسەکێنات و شتانیان بۆ نووسیم بەڵام دوای ئەوە هیچ ئیسفادەیەکیشم لێ نەکرد. بەڵێ. ئیتر بڵێن بەڕاستەکەی باشە باشە کاک هاوکار پێش ئەوەی ئەو حاڵەتە و بەسەرابێ ئەوەی کە باسە کرد ترسێکی زۆر و دڵە کوتە و چوویتە دەرەوە و ئاو کرد بە خۆتا ئەوانە هیچ لە ژیانی ڕۆژانەتا ڕووداوێکی وا ڕوویابوو لە دەور و پشت لەوانەی کە خۆش ئەوێ نزیکن لێتەوە کە زۆر ناڕەحەتی کردبی یاوەکو چۆن ئەڵێ هەژاندبێتی لە ناحەی عاتیفیەوە بەڵێ. سەرەتا ئەیگەڕێنمەوە بۆ کاتێک کە مناڵ بووین ئەو گەورە ئەوانەی کە لە خۆمان گەورەتر بوون بۆ نمونە زۆر جار ئێمە لەگەڵ مەجموعەیە مناڵە یاریمانە کرد ڕۆژێکیان یەکێک لەو برادەرانە کە خزمی خۆمانە بانگی کردم وتی وەرە لەگەڵ دوو مناڵی ترا بوون وتی تۆ ئەمری ئیستا منیش پێم سەیر بوو وتم ئاخر بۆ ئەمرم وتی بەخوا ئەمری یعنی سوێنی خوارد یعنی منیش لەگەڵ خواردنی سوێنەکە باوەڕم پێ کرد دەستم کرد بە گریان و چوومەوە ماڵەوە وتم تویان تۆ ئێستا ئەمری اینجا ئەوانیش چۆنێک بوو یەکێ لەوانە باوکم بوو دڵنەوایی یامۆتی بابە گیان ڕاستە هەموو کەسێک هەرە بێ بمرێت ئارامی کردیتەوە و دڵخۆشی بەڵێ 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 جا دووەمیش ئەیگەڕێنمەوە بۆ مامۆستا کاتێک لە قوتابخانە بووم ئەو مامۆستا ئەو کاتە کوردوەتەنی خۆمان باوکە قوتابی ئەناردە بەر خوێندن ئەو گۆشتەکەی بۆ ئێوە و هێزقانەکەی بۆ ئێمە ئیتر مامۆستاش بە ئارەزووی خۆی چەوسانەوەیەکی زۆری بەکارێنا لە بەرامبەر قوتابیان من یەکێکم لە قوتابیانی کە مامۆستا زۆری چەوسانومەتوانێت بەڵێ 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 زۆر زۆر لێدانێکی زۆر تەنها لەسەرەوەی کە بڵێن تۆزێ نینۆکە درێژ بیان لەسەرەوەی کە لە دەرسێکا یەک تۆز خراپ بوو بێتی ئیتر بەڕاستەکەی ئەو هۆکارانە بوو کە لە خوێندنی شادواکەوم بگرە هەتا شتی زۆرتر. ئەی لە ناو خێزانە لە کاتی پەروەردەی باوک و دایک و ئەوانە ئەوە بەڵێ چۆن بوو؟ بەڵێ بەڵێ ئەویش سەرەتا بڵێن ئەو کەسانەی کە وەکو داپیرە و پوور و نەنک و ئەوانە جاری وا بوو کە لە لایان ئەبووم ئەمامەوانێ زۆر جار بۆی کە بخەوم یان ئەوان ئیشێکیان هەبێ من بخەوێنن کە کاتێ مناڵ بووم بڵێن عەلاگە هەبوو عەلاگە هەبوو کە جلیان پێ هەڵەواسی وت ئەوە خێوە ئەگەر نەی نەخەویت ئێستا ئەو خوا ئیتر منیش بەو ترسەوە ئەخەوتم ئەو ترسە چۆن ئەڵێی وەکو شتێک لە ناو جەسەتی منا گەورە بوو. باشە زۆر چاکە کاک هاوکار ئەوە بڵێن ڕووداوە کۆنەکان کە لە سەردەمی مناڵیا بەسەردا هاتوون ئەی تۆ وتت 2007 یەکەم جار وام لێ هات بڵێن لە 2007 و 2006 و ئەوانە هیچ ڕووداوێکی وا بەسەرتا هات کە زۆر ناخۆش بێ لە ناحەی عاتیفیەوە زۆر خەفەتی پێ خواردبێ یا ترسانی بێتی یا ناڕەحەتی کردبی لە ڕووی دەروونیەوە؟ وەڵایی تەنها هۆکارێک کە ڕوویە ڕۆژیشان خۆم و چەند برادێک بووین یا من خۆم شخصیان زۆر عاتفیم هاتینەوانێ لە چۆنڵی لە مەلەکردن بووین کاتێک کە هاتینەوانە ڕفیقیش خۆمانە بۆ ئەوش ئێوارە هەر لەبەر دەرگا بینی بوومان کە بەجێمانێشت کە هاتینەوانێ وتیان وەڵا ئەمری خوای کردووە ڕفیقتان بوو بەڵێ بەڵێ هاوڕێمان بوو بەڵێ بەڕاستەکەش زۆر کاری کردە سەر عاتفێتی من یعنی بەڕاستەکەی چۆن ئەڵێی کە یانی مردنێکی لە پڕ و چاوەڕوان مردنێکی لە نەکراو پڕ بوو. بوو بەڵێ بەڵێ چاوەڕوان نەکراو بوو بەڵام کاتێک کە چوومەوە ماڵانێ بیرمە کردەوانێ ئیتر چۆن ئەڵێ لە ناخما ئەم شتە گەورە بوو بەڵێ. هەستمە کرد وت خۆشم ئەمرم نا ئاها. ئێستا نا وام لێ ئەوە بە هەمان باشە سیناریۆی ئەوم لێ باشە بەڵێ. جگە لەو ڕووداوە ڕووداوی تر ڕوویا هەر لەو کاتە پێشەوەی ئاوا ناڕەحەت بی و بچی بۆ لای دکتۆر؟ ڕووداوی چەند ڕووداوی تر وەکو چوون بۆ سەر قەبران یەکێ لەوانە کە خۆم زۆر زۆر لێ دەرسم خۆم چونکە خۆمان عاتفیم یان کەسێکی نوقسان بەڕاستی ئەوانە زۆر زۆر بنەهاژێنێ چەند جارێک بۆ نمونە کە بڵێن کەسێک ناسیاوێک گیانی لە دەزاوێ کە ئێمە چوو بێتین بۆ سەر قەبران هەستم کردووە کاتێک لە سەر قەبرانەکە بووم ڕابکەم هەر چۆن ئەو خەڵکە هەمووی بە ئاسایی وەستاوە من هەستم کردووە کە ڕاکەم وتم ئێستا منی شەمرم باشە قەی ناکە یعنی ئەوە ئەوە هەیە بەس من وەک وتم ئەوە تۆ ئەو ڕووداوە باس کرد کە ڕووداوێکی ئاوا ڕوویاوە جگە لەو ڕووداوە ئەوەی کە ئەو هاوڕێت کە لە پڕ و چاوەڕوان نەکراو مرد هیچ ڕووداوی تر لەو کاتا ڕوویا هیچ ڕووداوی تر ڕووی نەیاوە. ڕووداوی مردنی کوتوپڕ، نەخۆشی کوتوپڕ، نەخۆشی قورسی خزم، دەوروبەر، بەڵێ هاوڕێ. بەڵێ پار پار ڕەمەزانیش کەسێکی دۆستی خۆمان بوو بڵێن بەڕاستەکەی زۆر من تێکەڵاویم هەبوو لەگەڵیا ئیتر دەی ڕەمەزان بوو پار تەلەفۆنیان بۆ کردیم تان گیان لەدەستداوە یعنی تەمەنێکی زۆر گەنجیشی هەبوو هۆکارەکەشی ئەویش جەڵدە بوو بەڕاستی ئەویش زۆر تەسیری تێکردم زیاتر بەرەو چۆنەڵی بەرەو هەستێکی زۆر زۆر ناخۆشی بردم لە ڕووی عاتفێتەوە لە ڕووی ئەوانێک کاک هاوکار ئەتوانی پێم بڵیت ئەتوانی پێمان بڵیت ئێستا لە چ شوێن و کات و لە چ هەلومەرجێکە لە چ دۆخێکە تۆ زۆرتر تووشی ئەم حاڵەتی دڵە کوتە و ترسە بەهێزە ئەبیت؟ بەڵێ وەڵا کاک دکتۆر من زیاتر بۆ نمونە زۆر جار لە قەرەباڵغیە یان لە تەعزیەیە بۆ نمونە یان لە شوێنێکە کە بۆ نمونە شتێکی ناخۆشی تیا ببینم یان جاری وایە بە تەنیا بم لە تەنیاییشا؟ لە تەنیاییشا بەڵێ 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 لە تەنیاییشا زۆر تووشم حاڵەتا بم تەنها ئەوە ئەوەشی کە چۆن ئەڵێ ئەو حاڵەتی پێ هێورکەمەوانە ئەویش حەپی مسەکین و ئەو شتانەیە. ئەی لە شوێنی داخراوە؟ بەڵێ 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 لە شوێنی داخراویشا تووشی ئەوە ئەبی؟ بەڵێ بەڵێ. باشە چی ئەکەی کە ئەو حاڵەتە لێ ئەتوانی جارێکی کە بۆ بۆ بینەری باسکەی ئەو حاڵەتە چییە جارێکی تر؟ ئەو حاڵەتە عەفو کاک دکتۆر وەڵا زۆر جار بۆ نمونە من سا بڵێن جاری وایە دانیشتوم بۆ نمونە هەر لە خۆمانێ وەکو فکریان بیر لەوە کەم وەڵێم ئێستا نا یان چەند دەقەیەکی تر نا یان هەر ئێستا بۆ نمونە من لەوانەیە بمرم ئەو کۆکارە بێتەوەی کە تووشی دڵەکوتێکی زۆر زۆر ببم ئەجا ئەو کاتە هەڵسم بەکارهێنانی عیلاجی مسەکین ئەو کاتە هێوە باشە یعنی ترسێکی زۆر بۆ دروستە بێ لە مردن بەڵێ بەڵێ هەرچەندە دکتۆری هەناوی هەموو جۆرە فەحسێکی تێڕوانینێکی گرنگی بۆ کردی و توێتی جەستەت هیچ نەخۆشیێکی تیا نییە بەڵێ وایە بەڵێ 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 تۆ تا ئێستا خۆت یعنی جگە لەوەی کە چوی بۆ لای دکتۆر چی ئەەکەی لەو حاڵەتانی کە ئاوا ئەو ترسە بەهێزە و بۆیەت و ئەو دڵە کوتەوە بۆیەت چی ئەەکەی خۆت بۆ ئەوەی خۆی لەو خۆت لەو حاڵەتە ڕزگارکەی وەڵی کاک دکتۆر ئەویش زۆر جار ئێمە وەکو معلوماتی دینی کە بیسبێتمان وەکو بە خوێندنی چەند سوورەتێکی قورآانیان بۆ نمونە زۆر جار هەبوو کەوتویان ئەمە حاڵەتە جنە بالفعل واش نەبووە تەنها شتەکە حەقی بەسەرەوە بۆ کە حاڵەتەکە تۆقینە زۆر جار بۆ نمونە لە ناو سیارەی ئەوام لێ هاتووە خۆم کەش کاتێک شۆفێریم کردووە بۆ نمونە دەبە ئاوم لاوە بۆ دەبەی ئاو یعنی ئاوکە زۆر جار پیسیش بۆ بۆ نمونە بۆی لەو حاڵەتە چۆن ڵێ فریاگوزاریی سەتایی بۆ خۆم کەم زۆر جار ئەو ئاوە چەنە پیسیش بوو بێ خواردومەتەوە یان بە پەلە وەستاوم هەچۆن زۆر چی کەو کردووە؟ تر وەڵی کاک دکتۆر هەر شتانە بەکارهێناوە بەڵێ باشە وتی هەندێک کەس پێی وتوی گوایە ئەمە جنە بەڵێ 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 ئەی تۆ هینی چی بووە بۆ ینی باوەڕ بۆ کردووە هیچ ئیمانێکم بەوە نەبووە هیچ حاڵەتێکا چونکە بەڕاستی جن ناچێتە ناو گیانی ئینسانەوانێ تەنها حاڵەتەکەی من گەڕێنموانێ کە لە مناڵی ئەم شتە لە ناخی منە پەیوەندی سندووە بەڵێ بەڵێ ئەم ئەویش وەکو تۆقین و ترساندن و ئەو شتانە باشە بەڵێ کاک هاوکار تۆ وەکو یەکێکە خۆت ئەو ناڕەحەتی و ئێش و ئازارە و چەشتووە لە مەسلەی ترسا ئەتوانی یا حەز دەکەی چی بە بینەری خۆشەویست بڵێ بۆ ئەوەی سوود وەرگێ لە ئەزمموی تۆ؟ بڵێ داوا لە سەرەتا داوا لە باوک و لەو باوک و دایکە بەڕێز و مامۆستا بەڕێزانەکەم کە بەڕاستی ئەو کەسانەی کە مناڵی خۆیانن یان لە خۆیان بچووکترن بە هیچ شێوازێک ترس لە بەرامبەریانە بەکار نهێنن بۆی کە نەبێتە هۆی دواکەوتنیان لە خوێندن و مجتەمەع و ئیش و کاری ڕۆژانیان بەڕاستی ترس ئەبێتە خۆی ڕوخانی نەک بۆ نمونە جاری وایە ئێستا من وەکو تاژێک وەکو خۆم ژیانم یعنی بە کۆمەڵە حەپی مسەکینات ئەو شتانەوە ئەڕات یعنی ئەمەش ناکرێت ئینسان ئاوە بە بە حەپ و بەدا و دەرمان بێت و بڕات بەڕاستی داوا ئەکەم لەو تەلەفیزۆن و کەناڵە ڕاگەیاندانەی کە فلیم پێشکەشەکەن زیاتر ئەو فلیمانە وەکو تعلیماتێک لێ بنووسن بۆ سەر و هەدە ساڵ بۆ سەر و 16 ساڵ بۆ خوار و 15 ساڵ بۆی کە کۆمەڵگا زیاتر ڕۆشنبیرتر بێ لەو بارانەوانێ جا هیوادارم یعنی مەبەست ئەوەیە بۆ ئەوەی مناڵەکان سەیری فلیمی ترسناک نەکەن. بەڵێ ئەوانیش هۆکارێکن بۆ ترس. بەڵێ کە باوک و دایک یعنی مناڵەکانیان بپارێزن لەوەی کە سەیری فلیمی زۆر ترسناک و زۆر شەڕ و توند و تیژی بکەن. بەڵێ مەبەست ئەوەیە؟ بەڵێ بەڵێ. بەڵێ. زۆر سپاس. باشە کاکە کاک هاوکار بە ڕای تۆ لەسەر ئەوەی کە یعنی چوون بۆ لای دکتۆری دەرونی حەزەکەی لەسەر ئەوە شتێک بڵێ وەڵی چوون بۆ لای دکتۆری دەرونی بەڕاستەکەی کارێکی باشە چونکە بەڕاستی من چەند جارێک سەردانی دکتۆرم کردووە چەند ڕێنماییەکی باشە ناومەتێ بۆ نمونە وەکو چەند بۆ نمونە وەکو وەرزشکردن وەکو یاری یۆگاکردن لەگەڵ چەند حەبێکی مسەکینە خۆشببختانە لەم مدەیە ئیسفادێکی زۆر زۆرم لێ کردووە بەرە باش بوونەچم ئەوسە بۆ نمونە ئەو ترسەی کە لە ناخی منە بڵێن گەشەی کردووە زۆر جار خۆشببختانە بە وەرزشکردن یان بە کارهێنانی ئەو دەرمانانە لە کاتی خۆیدا هەستەکەم بەرەو باشبوون ئەچم. باشە کاک هاوکار زۆر سپاس بۆ ئامادەبوونت بۆ ئەم بەرنامەیە و هیوادارین کە ئەم پرۆسەی وردە وردە باشبوونەوە درێژەی هەبێ و بە تەواوەتی زاڵ بیت بەسەر ئەم کێشەی ترسە کە بۆ دروست بووە. زۆر زۆر سپاس بۆ ئێوەش. ممنون. بینەرانی هێژا و خۆشەویست ئەو میوانە بەڕێزەی کە ئێستا قسەمان لەگەڵا کرد ناوەکەیمان لە ڕاستی ئەوە ناوی ڕاستەقینەی خۆی نییە و بۆیە ئێستا ئێمە لەم شێوەیە دیدارەکەمان لەگەڵا ساز کرد یعنی وەکو تارمایی ئێمە دەریەخەین چونکە بەداخەوە هەتا ئێستا لە کۆمەڵی ئێمە ئەوانەی کە ناڕەحەتی دەرونیان هەیە کێشەی دەرونیان هەیە نەخۆشی دەروینیان هەیە با بڵێن ئیعترافی پێ نەکراوە کە ئەمە نەخۆشێکە وەک هەموو نەخۆش نەخۆشەکانی تر بۆیە یعنی ئەم میوانە بەڕێزە حەزی نەکرد کە بێت بەرەو ڕوو لەگەڵ منە دانیشێ و باسی کێشە و ناڕەحەتەکەی خۆی بکە و من هیوادارم کە لە داهاتوودا میوانەکانمان ئازایانە و ئازادانە بێت بەرەو ڕووی چاوی کامێراکان قسەی خۆی بکە و ئەوە هیچ جۆرە خەوش و عیب و ئیحراجێکی تیا نییە. وەکو لە زۆربەی وڵاتانە ئەیبینین کە بەرنامەی ئاوا دەرونی کۆمەڵایەتی پێشکەشەکرێت. بە نیسبەت نەخۆشی یا ناڕەحەتی میوانەکەم ئەمجارە کاک هاوکار ئەم نەخۆشیە وەکو پێشتریش باسم کرد نەخۆشی تۆقینی پێ ئەڵێن نەخۆشی تۆقین جۆرێکە لە نەخۆشیەکانی جۆرێکە لە نەخۆشی ترس چونکە ترس ئەگەر لە ڕادەی خۆی تێپەڕی لە چەندایەتی و لە چۆنایەتی و کاری کردە سەر ژیانی ڕۆژانەی ئەو کەسە ئەو وەختە ترس لە دۆخێکی ئاساییەوە کە بێگومان هەموومان هەریەکە لە ئێمە جۆرێک لە ترسی هەیە لە هەندێ شوێنا لە هەندێ کاتا لەو ترسە ئاساییەوە ئەبێ بە نەخۆشی و وەکو کاک هاوکار باسی کرد لە ڕاستیە ئەو حاڵەتی ترسەی کە بۆی دروست ئەبێ و بە تایبەتی کە هەست ئەکا دڵەکوتەیەکی زۆر زۆر بەهێزی بۆ دروست ئەبێ بە جۆرێک کە وا هەست ئەکا بە هۆی ئەو دڵەکوتەیەوە ئەمرێ یعنی بە هۆی یعنی ئەو دڵەکوتەیە ئەبێ بە نەخۆشی دڵ و و نەخۆشی دڵەکە ئەیمرێنێ ئەم جۆرە ترسە وەکوتم تۆقینی پێڵێن و هەیە لە ناو کۆمەڵا بەڵام زۆر جار چەندین ساڵ تێ ئەپەڕێت و دەستنیشان ناکرێت و ئەم جۆرە نەخۆشانە وەکوتم زۆر جار لە لە دکتۆرێکەوە ئەچێ بۆ دکتۆرێکی تر چەندین دکتۆر ئەبینێ چەندین تێڕوانینی بۆ ئەکرێ تێڕوانینی خوێن تێڕوانینی دڵ هێڵکاری دڵ بەڵام زۆر جار بەداخەوە ئەو دکتۆرە بەڕێزانە کە تێڕوانینەکانیان بینی هیچ جۆرە شتێکی تیا نییە کە ئەوە نیشان با کە نەخۆشی جەستەیی هەیە یا نەخۆشی دڵی هەیە یا هەر شوێنێک بە نەخۆشەکە ئەڵێ هیچت نییە بێگومان ئەم ڕستەیە ڕاست نییە کە هیچت نییە مەبەستی لەوەیە کە هیچ جۆرە نەخۆشیەکی جەستەیت نییە یعنی نەخۆشی دڵت نییە بەڵام هیچ شتی هەیە شتەکە وەکو وتم نەخۆشی ترسی هەیە و لەم حاڵەتەی کاک هاوکارا جۆری ترسەکە جۆری نەخۆشی ترسەکە جۆری تۆقینە لەگەڵ ترس لە شوێنی قەرەباڵغی لە ترس لە شوێنی داخراو ترس لە کاتی تەنیاییە ترس ئەتوانی بڵێ وەکو باسی کرد ینی لە بۆنە کۆمەڵایەتەکان ینی لەو شوێنەی کە خەڵکێکی زۆر دانیشتوون و ئەمیش لەناو ئەو خەڵکایە و ئەم جۆرە ترسە وەکوتم ترسێکی یعنی چەند ترسێکە بەیەکەوە بەڵام لە زۆرتر ئەتوانین بڵین جۆری تۆقینە چارەسەری هەیە و ئەو لە ڕێی چارەسەری دەروونییەوە ئەتوانێ زاڵ بێت بەسەر ترسەکەیا و ئەوە بوو بینیمان کاک هاوکار باسی کرد لەبەرەوەی چەند ساڵێکە ئەچێت بۆ لای دکتۆری دەروونی و لە دکتۆری دەروونی لە ڕێنمایەکانی دکتۆری دەروونی سوودی وەرگرتووە و هەروەها لە لە جۆرە حەبێک کە لە دکتۆری دەروونی وەریگرت ئەگەر بیرتان بێت لە قسەکانی کاک هاوکارە. باسی ئەوەی کرد کە هەندێک کەس پێیان وتووە کە تۆ جن یعنی تۆ جنۆکە لە لەشتایە بێگومان ئەمە باشە کە کاک هاوکار خۆی بڕوای بەوە نەبووە کە هۆی ئەمە جنۆکە بێ و بەداخەوە ئەمە بەتایبەتی لە چینەکانی خوارەوەی کۆمەڵە ئەوانەی کە خوێنەواری و ڕۆشنبیریەکی تەندروستی وایان نییە تەندروستی دەرونی بەتایبەتی زۆر جار باوەڕ بەم قسەیە ئەکەن و ئەم جۆرە نەخۆشانە ئەنێرن بۆ یا وای لێ ئەکەن کە بچێت بۆ لای هەندێک کەس کە بە ناوی ئاین و بە ناوی ئەوەی کە سحر ئەکا یا جادوو ئەکا یا دەست ئەخوێنێتەوە ئەم جۆرە نەخۆشانە ئەچن بۆ لایەن و زۆر جار عەزێتیان ئەیەن زۆر جار داری بە شیشی کارەبا لێیان ئەیەن دارکاریان ئەکەن کە بێگومان ئەمە نەک هەر چارەسەری نەخۆشی ترس ناکا بەڵکو ڕێک بە پێچەوانەوە ترسەکەی زۆرترەکە ناڕەحەتی و ئێش و ئازارەکەی زۆرترەکە. بینەرانی هێژا و خۆشەویست هیوادارم لە بەرنامەکانی داهاتوومدا کەسێتی یا خەڵکی وام دەستکەوێ کە بێت نەترسێ بێت بۆ میوانداریم بک بۆ ئەم بەرنمەیە چونکە بەڕاستی ئەو کەسانی کە خۆیان ئەم کێشەی دەرونیان هەیە ناڕەحەتی دەرونیان هەیە ئەوانە ئەگەر خۆیان باسی کێشەکەیان بکەن باشی ئێش و ئازارەکانیان بکەن زۆر باشترە لەوەی کە من بێم هەر لە شێوەی تیوری لە شێوەی نەزەری باسی نەخۆشیەکە بکەم و ئەمە بەڕاستی شێوازێکی نوێیە لە ڕۆشنبیری دەروونی لە پێدانی زانینی تەندروستی دەروونی بە بینەر و بیسەر. بۆیە بۆ ئەوەی بەرنامەکەم سەرکەوتوو بێ بەڕاستی پێویستیم بە هاوکاری ئێوە هەیە کە ئێوە ئەو ورە بە خۆتان بن و وەکو چۆن ئەڵێی پێ بنێن بە جەرگی خۆتانا بێن بەرامبەر بە کامێرا دانیشن و باسی کێشە دەروونی و کۆمەڵایەتەکانی خۆتان بکەن بۆ ئەوەی بە هەمومان بتوانین مۆمێک داگیرسێنین لە تاریکستانی نەزانی و نەبوونی ڕۆشنبیری دەروونی بە تایبەتی لە کۆمەڵەکەمانە و بەڕاستی تەنیا ئەبەم ئەمە بەشداربوونێکی زۆر باشە و دروستکەرە لە زیادکردنی ڕۆشنبیری دەروونی کە بەداخەوە لە کۆمەڵەکەمانە هێشتا زۆر کەمە و ئێستش زۆر کەس هەیە کە ناوێرێت یعنی باسی ئەوە بکە کە چووە بۆ لای دکتۆری دەرونی و هەر لە تاریکیە یا بە نهێنی ناڕەحەتی و ئێش و ئازارەکانی خۆی بۆ خۆی هەڵئەگرێ و ئەوە بێگومان زیانی پێ ئەگەیەنێ و نەخۆشیەکەی بەهێزتر ئەکات و ئێش و ئازارەکانیشی زۆرتر ئەکات ئیتر هیوادارم بە هاوکاری هەموو لایەک بە هاوکاری ئێوەی بەڕێز ئەم بەرنمەیە پێش بخەین و وای لێ بکەین کە بەڕاستی سوود بە هەموو لایەک بگەێنێ زۆر مەمنون و خواتان لەگەڵ هەتا بەرنمەی داهاتوو.